سڵاوی خوای گەورەتان لێبێ ئازیزان خۆشەویستان خۆگر خامۆش خۆخۆشم خۆشحاڵم کە لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects کە دواهەمین وانەی فێرکاریشە لە خزمەت ئێوەی زەدە ئازیز و خۆشەویست و لەبیر نەکراوداما فێرخوازە گوڵەکان لە وانەی ئەمڕۆماندا دێینە سەر باس و خواسێکی نوێ ئەویش کردنەوەی پڕۆژەیەکی ڕاهێنانیە تاوەکو لە چوارچێوەی ئەم پڕۆژەیەدا ئێمە بزانین چی فێربینە و چی فێرنەبینە هەمووی بخەینە بەر باس و گفتوگۆ و لێکۆڵینەوە و توێژینەوە و ئەو شتانەی کەوا ئێستا ئێمە لێرە گەڕەکمانە. جا ئازیزان، خۆشەویستان، بەڕێزان، ئێمە دەمانەوێت پڕۆژەیەکی وا دروست بکەین بە لەبەرچاوگرتنی هەموو ئەو شتانەی کەوا ئێمە لە ماوەکانی ڕابردوودا فێری بووینە، ئەلێرە بەکاری دەهێنینەوە، هیوادارم ئێوەش لە دوای من پڕۆژەکە دووبارە بکەنەوە و لە کۆتایی پڕۆژەکەشدا render ی دەکەن و کاتێک render یشمان کرد و پەیامی کۆتایی کۆتایی هاتنی کۆرسی After Effects ی دەخەینە بەر دید و گوێی ئێوە زێد و ئازیز و خۆشەویست و گوڵ، بۆ دروستکردنی پڕۆژەیەکی وا ئێمە پێویستمان بە چەند شتێک دەبێتن بۆیە من پێداویستیەکانی ئەم پڕۆژەیەم لە description داناوە ئێوەش دەتوان هەمان هەنگاو و قۆناغەکان یەک لە دوای یەک بەبێ ترس و پرس چ بکەن دووبارە بکەنەوە یەکبارە بکەن و هیچبارە بکەن و زۆربارە بکەنەوە با دەست بە پڕۆژەی خۆمان بکەین. ئێستا ئەمە پرۆژەیەکی نوێیە کە برێن لە After Effects کراوەتەوە ئێمە دەتوانین بچین save ی بکەین یەکسەر لە ڕێی save as و ئەوانە کاتێکەوە تۆ کردەوە ناوە چی لێ بنێ برێن ئێستا exercise ە بکەین exercise ێکی تر exercise سفر دووە چی بۆ زیاد بکەین شتێکی لەو بابەتە با هەبێتن سفرێک دەرچوو لە دەستم دەرچوو ئێ زۆر okay double click دەکەین سەرەتا دەچین asset ەکان دەینن کە ئەمە زۆر زۆر ئاسان ڕێگاکانی ڕاکێشانی asset زۆر زۆری هەیە دەتوانین ئەمانە هەموو تەحدید کەین بهێنین وەروەها create composition نەبێت جارێ وە دەتوانین بگەڕێینەوە دەتوانین لە ڕێگای folder بێنین ئێستا ئێمە ئەو folder ەمان بە تەواوەتی پێویستە import folder ی لێ بدەین و با بێت بە folder ێکی سەر بەخۆ بە ناوی سفر شێست مەخسەرم شێست asset ەکان جا هەر وەکو ئێوە بەڕێز و خۆشەویست ئاگادارن سەرتا با ئێمە composition ێکی کۆنکۆپۆمبزنێکی نوێ بکەینەوە زۆر okay composition ێکی نوێ دەکەینەوە ناوی لێ بنین سەرەکی یان بە ئینگلیزی بنووسین main comp شتێکی لەو بابەتە main comp comp زۆر okay ئێستا ئێمە composition ێکی نوێمان کردەوە بەڵام هەڵەسین بە دروستکردنی چێ layer ێکی نوێ layer ەکەش بریتە لە soil لەوانەیەک لەوانەکەم باسی soil مان کرد ئەگەر لە بیرتان مایە ئەگەر لە بیریشتان نەمایە ئەوە با یەکێک بە بیرتان بێنێتەوە بەس ئەمن نەبم جا ئەلێرە make size ەکە با برێن بەو نوعە بێتن size ی comp پڕ بە composition ەکە بێتن بۆ دەتانی make comp size ی لێ بدەی پڕ بەو بەو size ەی کەوا composition ەیتی بۆ بێتن زۆر okay okay ەکی دەکەی کاتێک کەوا okay ت کرد soil ی یەکەمت دروست کرد دەتوانین بیکەینە pre composition لە ڕێی کلیچ لە ڕاست ئەویش بکەینە composition لە ناو composition بە شێوازێکی already ئۆتۆماتیکی خودکارانە جا ئازیزان خۆشەویستان زۆر گەورەمان دەکەن ئەگەر هاتوو ئێوە subscribe لە یاد مەکەن کلیچێک بنێن بە شوێنی لایک و هەروەها type ێکیش بنێن بە شوێنی comment تاوەکو ئێمەی خۆشەویست لە مەتح خۆمان نەکەین تاوەکو ئێمەش لە خزمەت ئێوەی بەڕێز و گوڵ و گوڵە شاخدا بین زۆر okay pre comp لێ بدەین و لێرە بنووسین BG یعنی background ی سەرەکی با background سەرۆکی هەر هەبێتن زۆر okay زۆر میمە ئینجا لێرە با folder ێک بکەینەوە تاوەکو سیستەمی یان برین method ی یان برین بنچینەی organization لە یاد نەکەین با بنووسین comps هەموو comps ەکان برن comp ەکان ڕابچێشینە ناو ناوچێندەرێ comp folder ی comps تاوەکو هەموان لەوێندەرێ خڕ ببنەوە گڕ ببنەوە کۆ ببنەوە ئەمەش folder ی soil ەکەیە کەوا زیاد بووە ئێستا ئێمە folder ێکمان هەیە دەچینە بەشی effect and preset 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 effect and preset دەتوانی برێن workspace کەسی خۆش بکێ برێن بواری default default ەکەی دابگری و بیەکسەر بەو شێوەیە بکەم دەمەوێتن ئەلێرە ئێستا ئەمە هەمانە با ڕقم four ەکی بنووسین تاوەکو four color gradient بێتن four color gradient هات بە دوو ڕێگا تحدید دەکەین دەتوانین کلیک لەسەر ئەمە بکەی double click لێرە بکەی یەکسەر دابەزێتە سەری بەبێ یەک و دوو سێ و چار و پێنج وەروەها دەشتوانی ڕای بکێشی لێرە بەڕەلایکەی لێرە بەڕەلایکەی میم لە مەنتیقەی خۆی بەڕەلای بکەیت تاوەکو ئاسا بە ئاسایی بژێتن وەروەها time ی composition ەکەش 15 چرکەیە ئەگەر ئەوە بوو زین حەسان کرد وەکۆ من دەربچێتەوە ئینجا دی لەسەر برێن four color gradient کلەر color ێک هەڵدەبژێری color ێکت هەڵبژار زۆر ئاسانە زۆر ئاساندە زۆر خۆشە ئەلێرە برێن color ێک لەوە بینی دوای بەو قەترە دەتوانی لە هەر شوێنێک color ت کەت بوێتن تۆ برێن هەڵ هەڵی گریتەوە color ی تر ئێستا من دەمەوێت ئەمە color ی دوو لە یەک وەگرم و ئەوەی داگرە سەر تەبق اصل متابق دەبێ وەروا بۆ color ی سێم color ێکی تر هەڵدەبژێرین لە زیاتر لە مۆرنجی نزیک بێتن بەم شێوەیە وەروا قەڵەمەکە هەگرەوە لەوەش وەریگرەوە ئێستا تۆ color ێکی لەو بابەتەت هەیە وەروەها بەشی درێن شەوق و light ەکانیشی دەربێنە بیخە دەرەوە با بەم شێوەیە پەرتی بکەین بەشی تۆخیەکەی وەروەها ئەوەشیان بێ بۆ ئێرە. ئەوی تریشیان بچێتن بۆ ئەم ناوانە. جا ئێستا ئەمە ئەو background ەیە کەوا ئێمە ئێستا لێرە دروستمان کرد بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست تاوەکو بتوانین پرۆژەکەی خۆمانی لەسەرەوە ئەگەر هەر تو color ەکەشت بەدڵ نەبوو دەتوانین دووبارە دەستکاری بکەیتەوە یان تۆختر یان ناتۆختر یان یعنی هەر شتێکەوە تۆ بەرێستا برێن نارنجەکەی تۆزێک زیاترکەین دەتوانی بەم شێوانەش دەستکاری بکەیت و وەروەها لێی وەگریتەوە جا ئێستا ئەمە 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 ئەو color ەیەکەوە ئێستا ئێمە لێرە بڕیارماندا دروستمان کرد بۆیە دەچینەوە project لە بەشی project ئێمە یەکسەر لەسەر compose دەتوانانی کلیک بێتن ئەوبی کە هەر composition نوێت کردو بچێت ڕاستە خۆ بچێتەوە دەرێ ئێستا دەڕۆن main photo فۆتۆیەکی سەرەکی دەکەینەوە با لەسەر ئێرە بێتنەوە بێکسەر comp ەکە بستەوێ فۆتۆیەکی نوێ دەکەینەوە یان composition ێکی نوێ دەکەینەوە بۆ فۆتۆ بە ناوی main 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 photo شتێکی لەو بابەتە فۆتۆ قیاس و میاسە لەو چی بێتن هەروە time ەکەشی 15 چرکە بێ okay دەکەن یەکسەر composition نوێ دەبێتەوە composition ێکی دەبێتەوە لێرە دایدنین دەچینە asset یەکەم ڕسممان کە لێرە هەیە ڕای بچێشین ڕسمی هەمبەرگرە بەڵێ ڕای بکێشە لێرە داینێ زۆر okay ئێستا ئێمە هەم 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 بەرگرێکمان هەیە ئەلێرە دامان ناوە بۆیە تکایە ئەگەر برسیتان بوو دەتوانن بڕۆن ئاو بخۆنەوە واروە ئەگەر توێنیشتان بوو دەتوانن چ بکەن نان بخۆن جا بەڕێزان ئێستا ئێمە تۆزێک با scale ەکەی دابگرین با تۆزێک تۆزێک بکێشینەوە پاش دەتوانانی ڕێکی بەخی لێرکانە ژورێن شوێنەکەی بگۆڕی جێگایەکەی بگۆڕی گەورە بچووک بچووک گەورە ئەمانەشی بکەی ئێستا ئێمە لە خوا بەزیاو بێ هەمانە هەمانە چمان هەیە هەم بەرگرێکمان هەیە ئیدی دەچیە نێو comp ەکان لەوێن دەرێ main photo ڕادەکێشی لە بەشی ئێرە بەڕەلای دەکەی و دەبینی یەک هەمبەرگری نازدار و عەزیز حەیران دانیشتووە تایبەتە بۆ کەسانی کەوا برسیانە تا ئێستا ئێمە لێرە چەند خوتواتێک لە لە دوای یەکتری بڕیمان ئێستا بڵێن هەمبەرگرەکەشمان لەویا دانا ئێستا دێینە سەر بەش و باس و خواسێکی نوێ لە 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 وانەی فێرکاری ئەمڕۆماندا. جا ئێستا پاش ئەوەی کە main comp فۆتۆکەمان دانا هەڵەستین بە دروستکردنی layer ێکی کامێرا کامێرا جا بەرزان خۆشەویستان کامێراشمان خوێندووە بە باسخوازەکانی کامێرامان لەوانەیەکدا خوێندووە گەل لەی بیرتان مابێ زۆر okay ە گە نەمابێ نازانم چ بکەم بگەڕێنەوە سەری جا ئێستا کامیرەی وان دەکەین و با 35 ملم و شتانە بێتن زۆر okay کە یەکسەر okay ت کرد پاشان دەچی چێن دەرێ دەچی null ێک بکەینەوە layer ێک بکەینەوە بە ناوی null null یشمان خوێند پێمان گۆتن لەو وانانەی کۆتایی کە null کارەکانی چیە ئینجا زۆر ئاسانە تۆ کامێرایەکە دەبەستیەوە بە چێ بە null کاتێک بە null بەستەوە و دەیکەیە 3D null ەکە ئەبێ 3D بێ main photo ئەبێ 3D بێ background علاقەیەکی ئەوتۆ پیانیە جا ئێستا ئێمە main photo مان هەیە کامیرەمان هەیە ئەمە دەکەینە two view two view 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 زۆر okay ئێستا ئەمەمان کردە two view هەڵەسین بە گواستنەوەی چێ بە گواستنەوەی لە ڕێگای Z تۆزێک هەمبەرگرەکە لە کامیرایەکە دوور دەخەینەوە دووری دەخەینەوە بڵین لە شوێنێکی وای دابنین بەم شێوەیە بەم جۆرە بێتن بە بیکەینەوە one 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 view زۆر okay ئێستا هەمبەرگرەکەمان بەو شێوەیە هەروەکو دەیبینن ئا لەوێندەرێ بە قشتی و پشتی دانیشتووە جا ئێستا ئێمە کامیرایەکەمان بەستاوە واروەها کردمانە 3D ئەوانە لەبیر نەکەن 3D لێرە لەو دەرسەدا ڕۆلێکی زۆر سەرەکی و کاریگەر و و هەروەها ڕۆڵێکی ئیجابی دەگێڕێ جا ئێستا ئێمە هەڵساین بە دروستکردنی null ەکە ئەو جارە دەڕۆینە بەشی assets شتێکی تر دەینین نمونە ئەو خاسە ئەو خاسەمان هێنا وەکو دیعایەک و بەهاراتێک کە ئێمە پێویستمانە ئەلێرە ئەویش دروستکردنی خاسێکە جارێ هیچ ناکەین با بیکەینە 3D و پاشان بە ڕێگای scale ئێسدا بگرە با کەمەک گچکەی کەینەوە با بڕەک گچکە ببتەوە کاتێک کە بڕەک گچکە بەوە ئیدی بەم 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 شێوەیە عیبی نییە ئێستا لێرە دامانا خاسەکەمان دانا ئیدی لەسەر کیبۆرد وەروا تەسەسولیشمان با بەو شێوەیە بەردەوام null و کامیرە لای سەرێ بێ ئەوانەی کە دێن بچنە خوارەوی ئەوەش لە بیرمەکەن ئەو تەسەسولە کرابێتە 3D زۆر okay ئینجا خاسەکە خاسەکە خاسەنی وەسەنی ئەلێران چ دەکەین duplicate control D دەدان حەف دانەی لێ وەردەگرن بە خۆی ڕادەکاتە هەشت یەک. دوو سێ چار پێنج شەش حەفت حەفت دانە بە control D لێرە کۆپی بوو هەمووی لەسەر قیاسی 3D مشکلێکی ئەوتۆی نییە جا بەڕێزان خۆشەویستان دەکرێ زیاتر بی دەکرێ کەمتر بێ ئەمە سوندمان نەخواردە کە ئیلا دەبێ هەشت دانە بێ جا لێرە دیسان دەچینەوە سەر two preview two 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 preview تاوەکو خاسەکان بە شێوازی 3D ئێمە بتوانین کاروبارەکانمانی لەسەر ئەنجام بدەین تۆزێک دووری دەخەینەوە دەیخەینە دەوروبەری چێ دەوروبەری هەمبەگرەکە ئەو خەتێک کەوا لێرە لێبین هەمبەگرەکەی لە کامیرەش دووری دەخەینەوە و هەروەها خاسەکان بەو شێوە تەوزیع دەکەین بەس پێش ئەوەی ئەم هەنگاوە بنێین با بیکەینەوە one view خاسەکان جارێ لێرە تەوزیع بکەین نمونە ئێستا ئەمە بگرین ڕاکێشین ئەلێرەی دابنێین ئەلێرە ئەم خاسە لە دەوروبەری هەمبەرگرەکە با تەوزیعیان بکەین ئەم خاسەش با لێرە بێ. جا خاسی ترمان هەیە با تۆزێک برێن zoom ەکەی کەم کەینەوە شتەکانم لێ دیاربێ بە جوانی باشترە ئەمە بێنین ئەلێرە دابنێین و هەروەها ئەوەشیان بێنین لێرە دابنێین و ئەوەی تریان ئەوەکەی تکە دانەکەی تکە لێرە بیم ئەوا تەوزیعی دەکەی کێشە نیە ئەگەر هاتوو یانی بە شێوازێکی زۆر دیار و professional انەش نەبوو هیم هەست بکە بە دابەشکردنی خاس خاس زۆر باشە بۆ خواردن زۆر سوود و قانزازی هەیە کە من هیچ لێ نازانم سوود و قانزازەکان چیە ئەوەی زانی با بەمەش بڵێ جا ئێستا تەقریبەن دابەشمان کرد چەند خاس بوو یەک دوو سێ چار پێنج شەش ئەوە لۆ هاکەت تەوێندەر لە کامێرە دوور کەتەوە چیە ئێ یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت خاسەکان بەو شێوەیە بێن دابەش کران چەند دانەیە یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت لۆ لێرە کەمترە چی خواردی با دەست خۆی بینکە با بینێتەوە چێ خاسی خوارد هەر ئێستا تۆزێک بێن با دیقەی کەم بکەینەوە بەڕاستی پێرا ناگەن یەک دوو سێ چار پێنج شەش حەفت نازانم یەک دوو دانە بزرە ئێستا پەیدا دەکەینەوە بزانین کەتە چێ دەرێ بە شێوازی 3D ە. زۆر okay ئێستا ئێمە بینەوە سەر two view لە two view یەک بە یەک خاسەکان لێرە لە کامیرە دوور خەینەوە بزانین خاسە کەتە چێن دەرێ ئەوە ئەلێرەیە بۆیە تۆ Z بگرە بی بە پشت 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 ئەوەی یعنی دوای هەمبەرگرەکە لاڕێی تەسەسولەوە دەچێتە چێن دەرێ دوای هەمبەرگرەکە بۆینە سەر ئەو خاسەش ئەو خاسەش ئەلێرە دووری خەوە ئەلە مەنتیقەی دابنێ واروا بینە سەر ئەو خاسەش ئەلێرەیە ئەویشیان دوور خەینەوە تۆزێک بیبەینە پاشتر یەک دەقە زێدەکەی کوا زێدەکە هەڵیگرین ئەلێرەی دابنێین. و دێینە سەر ئەم دانەشیان ئەلێرە ئەمە سەرع دەکەین باشە ئەم وانەیە سەرع دەکەین چونکێ ئەم بەشەی ئێرە سەرع دەکەین لەبەر ئەوەی تاوەکو کاتمان لەبۆ بمینێتەوە خێرای دەکەین زۆر okay ئەو دانەیەش هەڵدەگرین دەبەینە باشتر ئەو دانەیە لە کوێ خۆی حەشاردایە زۆر چاکە. جا بەڕێزان خۆشەویستان بەم شێوەیە هەڵدەستین بە تەوزعکردنی خاصەکان بەسەر گەرەکان بەسەر مریشک مراویەکاندا ئیدی ئەما بەم شێوە تۆ دەتوانین لە ڕێگەی ئەم سەهمانە خاصەکان تەوزعی ئەم لە ئەولا بکەی بیهێنی بۆ ئەولا زۆر جا ئەگەر هەمبەرگەرەکە کلیک بێتن یان کلیکی هەمبەرگەرەکان چوارچێوە درێژەکانی هەمبەرگەرەکە invisible ە لێ ناگەڕێت تۆ بە ئیسراحەت کلیک بکەی بۆیە ئەگەر قفڵی بدەی ئەمانە قفڵ بدەی تاوەکو تۆ بە ئاسانی بتوانی بچیتە سەر خاصەکان کلیکیان بکەی یەک بە یەک بیان بەی بەس ئەگەر قفڵ نەبێتن کاتێک کلیک لەسەر هەمبەرگەرەکە دەکەیت چوارچێوەیەکی گەورەی هەیە کاتێک کە کلیک لە تەنیشت خاصەکانی هەمبەرگەرەکە دەکەی کلیک ناکرێتن ڕێت لێ دەگری بۆیە ئەگەر قفڵی بدەین ئێستا کات هیچ ئیشێکی ئەوتۆمان پێ نیە شایانی باس و لێکۆڵینەوە و توێژینەوە بێتن بۆیە دەکرێ ئێستا تۆ قفل بدەی بە ئیسراحەتی خۆت بچی لە خاصەکانی دەوروبەری هەمبەرگەرەکەش ئیملا ئەولا ئەولا ئیملایان پێ بکەیت و بە جوانی بیان بەیتە شوێنی گونجاو position ی دەقیق لە ڕێگای X ەکان و لە ڕێگای Y لە ڕێگای Z یش دەتوانی لە کامیرە دووری بخەیتەوە یان نزیکی بکەیتەوە بەم شێوەی کەوا ئێستا ئێوە دەیبینن ئێمە هێدی هێدی شوێنی گونجاو position ی perfect لە بۆ خاسەکان دادەنێین و هەروەها شوێنی ئێوەش لە دڵی ئێمەدا زۆر perfect ە و شوێنی دەقیق و گونجاوتان گرتووە و ئەم hand ەش زۆر سوودی لێ دەبینن بۆ هێنان و گواستنەوە یانی دەتوانی بکەیتە hand بۆ ئەوی لە شوێنێکی لە شوێنێکی دیاریکراوی برێن composition بڕۆی بۆ شوێنێکی تر دەتوانی space دابگری دەتکێ hand با ئەم خاصەش بێنین بۆ ئەم لایە ئەمەشیان تۆزێک ئەولاتر بگرێتن بەم شێوە تەوجیعاتەکان دەکەین ئەجا ئێوە دەتوان بە شێوەک و بە شکل شێوەیەک بکەن کە خۆتان بە دڵتانە شەرت نییە ئەمە ئەمە ئا ئەمە ئەمە وەکو دەقی قانونی وابێ کەس نەتوانێ لێی لابداتن میم ئێستا ئەم بۆشاییە بەجێ بێڵن خراپ نییە لە بۆ ئەوی text ێک چ لەوێ دادەنێن لە دواتر دێنە سەری ئێوە بە چای خۆتان دەیبینن کارەکە تاوەکو ئێستا نەبوویتە بزن مەقسەدم کارەکەمان بە ئاسانی نان دەخوایان بە ئاسانی دەڕواتن کێشەکی ئەو تۆی نییە بۆیە هەموو کارێک هەموو بزنێک دەبێتە کار ئەگەر نەیدزن هەموو هەمووی دەرەجەیەکە perfect ە منە تا ئێستا بەدڵم ئەمە تۆزێکی تر بەسەر بێ خمزام چیە بێ بێنە لای ڕاستم بە X ەکە. ئێستاش با هەڵسین بە دروستکردنی composition ێکی نوێ، نا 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 پێش ئەوەی بڕۆین بۆ لای composition ێکی نوێ با ئێمە تۆزێک شکل و شێوە و ئیتیجاهی خاسەکان بگۆڕین لە ڕێگای rotation کە ئێستا دێینە سەری دانە بە دانە خاڵ دانە بە دانە گۆرانیەکی وامان گوێ لێ بوو نازانم دانە بە دانەیە خاڵ دانە بە دانەیە یان بە دەرزەنە ئەجا تۆ هەڵەسی بە گۆڕین شکل و شێوە و ئیتیجاهەکانیان لە ڕێگەی داگرتنی بڵێین rotation ەکە و rotation ی Z ئەها تۆزێک ئەم خاصە ئێستا لەسەر composition preview تەمەشای بکەن هێدی بە هێدی هەریەکانی ئیتیجاهێکی جیاوازی دەدەینێ بۆ ئەوەی هەموو یەک مستەوا نەبێتن عەلەساس هەریەکی بە شێوەیەک لە شێوەکان هاتووە لێرە نیشتووە ئێستا دانە دەیاندەینە خوارێ ئێوەش دەتوان هەمان شت لەلای خۆتان دووبارە بکەنەوە کە زۆر سوک و سانا و easy و فیزیە ئێستا من لێرە ئەم بەشە سەریع دەکەم و وە مۆسیقایەکی دەخەمە سەر تاوەکو ئێوە ئەزیەت نەدەم بە کات کوشتن لەم بەشە.